فیستیڤاڵی دەروازەی سلێمانی کە ئەمڕۆ فیستیڤاڵی دەروازی سلێمانی یەکەم چالاکی دەست پێ کرد و یەکەم ڕۆژی چالاکیەکانێتی کە کۆمەڵێک چالاکی جۆراوجۆری لەخۆ گرتووە و دەستپێکی فیستیڤاڵەکەش بە خوێندنەوەی مەولوودە کە ئەمڕۆ هاوکاتە لەگەڵ یادی لەدایکبوونی پێغەمبەرمان محەممەد ڕوودی خوای لەسەر بێت کە بۆیە دەستپێکی فیستیڤاڵەکە بە خوێندنەوەی مەولود و پێشکەشکردنی چەند مناجاتێکە بێت لە فیستیڤاڵەکە کە ئێستا کۆمەڵێکی زۆر لە خێزان و لە هاوڵاتیان لە شاری سلێمانی و دەوروبەری شاری سلێمانیەوە سەردانی پارکی هەواری شاریان کردووە بۆ بینینی چالاکیەکانی فیستیڤاڵی دەروازەی سلێمانی کە لە پارکی هەواری شار ئەم فیستیڤاڵە بۆ ماوەی 8 ڕۆژ بەردەوامە بێت بە سپۆنسەری میدیایی دەستگای میدیایی کورسات ئەمڕۆ یەکەم ڕۆژێتی ئەم ئێوارەیە یەکەم ئێوارەیەتی دەستی پێ کردووە بۆ ماوەی 8 ئێوارە بەردەوامە بێت چالاکیەکان جۆراوجۆرن بەرنامەی جۆراوجۆری لەخۆ گرتووە و 100 براندی جۆراوجۆر جیاواز لە فیستیڤاڵەکەیە بەشدارن و جگەلەوە خواردنی جۆراوجۆر خواردنی کوردەواری لە فیستیڤاڵەکەیە بوونی هەیە خوانی ئێوارەیەکتان لەگەڵ خێزانەکانتانە لەگەڵ هاوڕێکانتانە بەرنا پارکی هەواری شار و بێبەژمە بن لەو چالاکیە جۆراوجۆرانەی کە لە پارکی هەواری شار لە دووەمین فیستیڤاڵی دەروازەی سلێمانی پێشکەشەکرێت جگەلەوە بەرنمەیەک تایبەت لەوێ هاوکارمان ئاری پێشکەشیەکات کە کۆمەڵێک پێداویستی و کەلوپەلی کوردەواری لەوێ بوونی هەیە پرسیارتان ئاراساکات پرسیارەکان ئاسانن ئێوەش دەتوانن وەڵامی پرسیارەکانی بنەوە خەڵات بەدەست بێنن جگەلەوە وەکو دوێنێ لە بەرنمەکەیە باسمان لێوە کرد کە لە یەکێک لە کۆمپانیاکانەوە کە بەشدارە لە فیستیڤاڵەکەیە ئەمرەیەک دەکرێتە دیاری بۆ ئەو کەسانی سەردانی ئەو شوێنە ئەکەن ناوی خۆیان تۆمارەکەن و واتوانن ئەمرەیەک وەربگرن بە خۆڕایی بێبەرامبەر ئەمرەیەکیان پێدەکرێت. فیستیڤاڵەکە دەستی پێکردووە چالاکیەکان جۆراوجۆرن و هاوکارانمان هەمویان لەوێن و ئێوەش دەتوانن سەردانی پارکی هەواری شار بکەن بەداخەوە ئێمە لەگەڵ هاوکارانمان نەمانتوانیوە لە ئێستایە بچین سەردان بکەین بەهۆی ئەوەی کە کورسات مەگەزینمان هەیە کورسات مەگەزین پێشکەشەکەین بەڵام دوای بەرنامە بێگومان هەمومان ئەچینە پارکی هەواری شار و ئەم دیمەنە جوانانە ئەبینین ئەچینە لای بەشێک لە دیمەنەکان بە بینەری بین بزانین چالاکیەکان چۆنە. ئیترنە مایە شوژانم بەڵام ڕۆڵە ئاخمەیە ئەخۆفی ئەم دڵمەیە باوکردنیە سەیرت بکات تێر تەماشا و ماچت بکات فەوتی بە ئاوکرد دڵمی سولتان باغی ژلمی فوتان دوري دوري
عزیزم توی زارونیا به پیشکشی بالاو به لشار زور بملاوا به قربانی توی داگم سلیمانی و سلو باوا به قربانی توی داگم سلیمانی و سلو باوا به قربانی توی داگم سلیمانی و سلو خوشای مدینه دایم پر نوره چونکه پیغمبر لوی حموره شتاقت اگری لدردی دوری مگر خدا خوی بدا سموری شتاقت مگر خدا خوی بدا سموری در الفرنازان زامن بلانا وای در داکا پیغام بریانا وای در داکا ولا مدینه ولا روشاکا رسول فرموي أداي بلال جان بواب رحمين ورا سردان مال بانجي فرمو بشغل جريان بريان هاتا أي بيغمبر جان بانجي فرمو بشغل جريان بريان هاتا أي بيغمبر